هەرچەندە هێشتا لەسەر ئاستی جیهاندا ژنان بەراورد بە پیاوان ڕێژەیەکی زۆر کەمی پۆستە باڵاکانیان بەدەستەوەیە، بەڵام لە 50 ساڵی ڕابردوودا ساڵ لە دوای ساڵ ئاستی بەشداریکردنی ژنان لە سیاسەتدا بەرز بۆتەوە. تا ساڵی 1960 سەرۆک یان سەرۆکوەزیرانی هیچ وڵاتێک ژن نەبووە، بەڵام لە کۆتاییەکانی مانگی تەمموزی 1960 سریماو باندارنیکا بووە سەرۆکوەزیرانی سریلانکا، ئەمەش بۆ یەکەم جار بوو لە جیهاندا کە ژنێک ببێتە سەرۆکوەزیران. 14 ساڵ دواتر و بۆ یەکەم جار لە جیهاندا ژنێک بووە سەرۆککۆمار، ئەویش ئیزابێل پیرۆن سەرۆککۆماری وڵاتی ئەرجەنتین بوو. لە ساڵی 1960 ەوە تا ئێستا نزیکەی 60 ژن لە جیهاندا بوونەتە سەرۆککۆمار یان سەرۆکوەزیران، کە بەهێزترینیان مارگرێت تاچەرە کە لە ساڵی 1979 بۆ 1990 بۆ ماوەی زیاتر لە یانزە ساڵ سەرۆکوەزیرانی بەریتانیا بوو، لە ماوەی دەسەڵاتیدا بە ژنە پۆڵایینەکە ناسرابوو. ئەندێرا گاندی سەرۆک وەزیرانی هیندستانیش بە شانزە ساڵ مانەوەی لە پۆستەکەیدا درێژماوەترین دەسەڵاتداری ژن بووە. زۆربەی ئەو ژنانەی بوونەتە کەسی یەکەمی وڵاتەکانیان لە وڵاتانی ئەوروپا و ڕۆژهەڵاتی ئاسیادا بوون. لە ڕۆژهەڵاتی ناوەڕاستیشدا تا ئێستا تەنیا دوو ژن بوونەتە سەرۆکوەزیران، ئەوانیش گۆڵدا مایەر سەرۆکوەزیرانی ئیسرائیل و تانسۆ چیلەر سەرۆکوەزیرانی تورکیا بوون. یەکەمین ژنی موسوڵمانیش کە بۆتە سەرۆکی وڵاتەکەی بینەزیر بۆتۆ بوو کە ساڵی 1988 بووە سەرۆککۆماری پاکستان. لە ئێستاشدا بەپێی ئامارەکان ژنان لەسەر ئاستی جیهاندا تەنیا 10% ی پۆستە گرنگەکانیان بەدەستەوەیە کە گرنگترینەکانیان بریتین لە کریستین لاگارد سەرۆکی سندوقی دراوی نێودەوڵەتی، ئەنگێلا مێرکل ڕاوێژکاری ئەڵمانیا، تریزا مەی سەرۆکوەزیرانی بەریتانیا، پارک گیون های سەرۆکی کۆریای باشوور، شێخە حەسێنە سەرۆکوەزیرانی بەنگلادیش، میشیل باشیلیت سەرۆکی چیللی، کۆلندا گرابار سەرۆکی کرواتیا، جگە لەمانە سەرۆکی شەش وڵاتی دیکەش ژنن. هەرچەندە بەراورد بە 50 ساڵ بەر لە ئێستا ئاستی بەشداریکردنی ژنان لە پۆستە باڵاکاندا بە ڕێژەیەکی بەرچاو بەرز بۆتەوە، بەڵام بەوتەی زۆربەی ڕێکخراوەکانی مافی مرۆڤ هێشتا لە جیهاندا پێشێلکارییەکی زۆر بەرامبەر بە ژنان دەکرێت، تەنانەت لە بەشێک لەو وڵاتانەی کە سەرۆکەکانیان ژنن، سەرۆکە ژنەکان نەبوونەتە هۆی ئەوەی ئاستی پێشێلکارییەکان بەرامبەر ژنان دابەزێت. لە ئێستاشدا هەموو جیهان چاوەڕوانن بزانن ئاخۆ تا چوار مانگی دیکە بۆ یەکەم جار لە مێژووی ویلایەتیەکگرتووەکانی ئەمریکادا ژنێک دەبێتە سەرۆک.